لە ژیانی مرۆڤایەتیا هەمیشە توموتیژی بوونی هەبووە بە نیسبی بە پێی ئەو سەردەمە یاخۆ بە پێی ئاستی ڕۆشنبیری ئەو کۆمەڵگایە یاخۆ پەروەردەکردنی ئەو خێزانە توموتیژی دو هەڵبەهەڵی داوە و بەردەوام بووە. بەڵام توندوتیژیەکان جۆری هەیە توندوتیژیمان هەیە سکسیە توندوتیژیمان هەیە کۆمەڵایەتیە توندوتیژیمان هەیە سیاسیە جۆرەها توندوتیژیمان هەیە ئێمە لێرە وەکو بەشی کۆمەڵایەتی و توندوتیژانە وەرەگرین کە خێزانیە و ئەو توندوتیژانە کە یەن ڕۆژانە لای ئێمە ژن و مێرد خێزانی واتە بەردەوام هەیە تاکو ئیستاش و هۆکاری زۆر هۆکاری سەرەکی هەیە یەکێ لەو هۆکارانە باری ئابووریە خۆتان ئەزانن کە بەردەوام لە دەڤەری ئێمەدا باری ئابووری سەقامگیر نییە و هەمیشە تەنگ و چەڵەمەیەکی قورس ڕووەدا و ژن خاوەنی هەرچەنە ئیسلە ئیسادا خاوەنی ئابووریەکی سەربەخۆی خۆی هەیە بەڵام لەگەڵ ئەوەشدا ئەگەر هاوسەری هەبێ ئەبێ بزانێت چۆن ئەو مووچەی کە وەری دەگرێ سەرفی کا وە لە پێناوی خێزانەکەشا سەرفیەکات و زۆر جار هەیە پیاوەکە یعنی توندوتیژی بەرامبەر دەکا مووچەکەشی لێ وەردەگرێ ژنەکە نابێ بە خاوەنی هیچ ئەمانە هۆکارن بۆ ئەوەی کەوا توندوتیژی بەردەوام ببێ هۆکاری ترمان هەیە تەمەن جاری وا هەیە کچەکە زۆر بە منداڵی دەدا ئەدرێ بە شوو کە ئەم هیچ شتێک نازانێت تەنها ئەو خەریکی یاری و بوکەڵەکردنی خۆیەتی، نازانێت کەوا ئەمە زیانێکی تەندروستی هەیە بۆ کچەکە و هەروەها بەو گەنجە تێنەپەڕیوە کە ئەبێ مەفروزە تیاپەڕێ و هەستی کەسی پاش ئەوەی کە شووەکە یەک دوو منداڵی ئەبێت سیرەکە من ئەوانەی هاوڕێکانی خزمەکانی دراوسێکانی لە ژیانێکی زۆر خۆشتر و ئاسوودەتر و ئیسراحەتتران، ئەم خاوەنی ئەوەیە و ئەگەر هەڵسێ بە هەمان ڕەوشی گەنجایەتیەکە بێگومان ڕێگری لێکرێت لەلایەن مێردەکەوە لەلایەن کەسوکار ئەگەر لا سەماحەڵا لادانێکی بەسیتی کرد ڕووبەڕووی کوشتنیش ئەبێتەوە. هەروەها ئاستی ڕۆشنبیری تاکەکانی کۆمەڵگاش ئەمە دەورە بینێ. بمانەوێ نەمانەوێ ئەو ژن و مێردە لە دوو ئاستی جیاوازە، لە دوو ئاستی ڕۆشنبیری جیاوازە، لە دوو تەمەنی جیاوازە، لە دوو پەروەردەی جیازایە جیاوازە ئەگەن بە یەکتری تا ماوەیەکی زۆر یعنی تیژیان نەبێ ئەگەر هاتوو پەروەردەکەیان جوان بێ و کەس و کار چ ژنەکە چ پیاوەکە خۆیان هەڵنەقورتێنن لە لە کار و باری ژیانی ڕۆژانەی ژن و مێردەکە، بێگومان ژیانێکی خۆش و ئاسوودە ئەبەن بەڕێوە. زۆر هۆکاری تریش هەیە کە مۆبایل مەسەلەن هۆکارێکی گرنگە لەناو کۆمەڵگای ئێمەیە، جارێ بە غەڵەت یانی شتێک یە بۆ ژنەکە پیاوەکە ئەگەر مۆبایلەکەی بەردەوام بە دەستەوە بێ و لەگەڵ ئافرەتە قسە بکە هیچ پێی لا موشکلە نییە لەبەردەمی ئافرەتەکەشا شتەکان ئەکا، بەڵام ئەگەر ژنەکە یەک لایکی بۆ بێ بە هەڵە کە ئاگای لە هیچ شتێک نییە محاسبەیەکە توندتیژی بەرامبەرەکە و ئەمانە بێت زۆربیانە بێت بەهۆی هۆکاری زۆر جارێ موبایلەکە بۆ بەهۆی هۆکاری ئەوەی کە کوشتنی لێ بێتەوە. بمانەوە نەمانەوە ئێمە لە کۆمەڵگایەکی عەقڵێتی پیاوسالاری ئەژین و پێگەی کۆمەڵ کۆمەڵگای پێگەی پیاوسالاری لەناو کۆمەڵگەکەمان بە زەقی دیارە. و ژن هەمیشە ئەیانەوێت لە ژێر دەستی پیاوا بێ و دائیمە کۆیلە بێ لەبەر دەستیانە و بتوانێ هەموو ئارەزووکانی پیاوەکان جێبەجێ بکە خۆی هیچ مافێک دەستەبەر نەکات ئەگەر ئاستی ڕۆشنبیریت بەرز بێتەوە و هەستکەی کە ژنیش چۆن مرۆڤە منداڵیش مرۆڤە ئەرکی هەیە و مافی هەیە تۆ چۆن ئەرکت هەیە و مافت هەیە لە ناو کۆمەڵگە ئەویش ئەرک و مافی خۆی هەیە کەواتە تۆ ئەبێ ئازادی کەی بەڵام لە سنووری چیا لە سنووری داب و نەریتی کۆمەڵگای کوردەواریدا تێپەڕ نەکات ئەتوانێ کەم بێتەوە ئێمە ئێمە وەکو بەشی کۆمەڵایەتی یەکێتی ژنان توانیومانە زیاتر لە 5هزار ماڵ ئاویان کەینەوە نەهێڵین کێشە و گیروگرفتی تیا دروست بێ تاوان بە هەوڵ و کۆششی ستافەکە نەک من بە تاقی تەنیا هەموو ستافەکە هەوڵێن چ بەشی یاسا چ بەشی کۆمەڵایەتیش بەیەکەوە کار دەکەین و ناڵین ئەو. هەنگاوە نین بۆ ئەوەی چارەسەری کێشە کۆمەڵاتیەکەی بکەین و منداڵ پەرتەوازە نەبێ تا ئاستی ڕۆشنبیری کۆمەڵگا تا نەبێت بەرز نەبێتەوە و مافی و ئەرکی ژنان جێبەجێ نەبێ قەت ناگەین بەوەی ئێمە کۆمەڵگایەکی دیموکراتی و مودێرنمان هەبێت تا ژن نەگا بە مافەکانی خۆی. هەر لە مناڵیەوە کە سەر سەری لێ تێکچووە لە مناڵیەوە پێی وتووە دایک و باوکەکە پێی وتووە سەر بەرز نەکەیتەوە قسە نەکەی لە تێکەڵا بە خەڵک نەبیت ئەمە نەکەی ئەوە نەکەی عیبە بۆ ژن تێگەشی وتم ئێمە ئێمە بمانەوێ نەمانێ کۆمەڵگاکەمان کۆمەڵگایەکی پیاوسالاریە و ژن پیاو گەر توندوتیژی بەرامبەر مۆزەفێ بکا یا کارگارێ بکا ترسی ژنەکە لەوەی کەوا دەری بکا موچەکەی ببڕێ یا لە ناو ئێمە لە ناو خێزانە پێمان عیبە ئەڵێن باوکە دایکە مەسەلەن ئێمە نابێ بیان شکێنین لە ناو کۆمەڵگایە لەبەر ئەوە ئەم هۆکاری زۆر هەیەکەوە ئەبێ بەهۆی شاردنەوەیە چکە ئاستی ڕۆشنبیری تاکەکانی کۆمەڵگا دواکەوتووە هەستیان نەکردووە هەست بەوە ناکەن کە ئەویش مرۆڤ وەکو خۆی بوونی هەیە بتوانێت کەوا کاری خۆی جێبەجێکا و هەموو ئازادیەکانی خۆی دەستەبەرکە لەبەرەوە کۆمەڵگای ڕۆژهەڵاتی کۆمەڵگایەکی عشایران ئێمە تا ئیستاش عقلێکی عشایرانەمان هەیە تا ئیستا لە ناو کۆمەڵگای عشایریشە ژن هیچ مافێکی نییە بە هیچ شێوەی ژن وەکو کۆیلە سەیرەکرێ تەنها دانراوە بۆ لای بەن بەنسبەت ئەوانە دانراوە بۆ ئەوەی پەروەردەی مناڵ بکات و مناڵ بەخێوکە و چێژ لێنیا و خزمەتی پێ بکە ئەگەر ئاستی ڕۆشنبیری تاکەکانی کۆمەڵگا بە تەواوەتی پێشکەوێ بێگومان هەنگاوە نێن بۆچی هەنگاوە نێن بۆی ژنیش لەو کۆیلایەتی ڕزگاری بێ و ژنیش بتوانێت بە بگا بە مافەکانی خۆی هەرچەنە وردە وردە بەهۆی ئەم ڕێکخراوە ژنانیانەوە چاو کراوەتەوە ژن توانیوێتی داوای ماف و ڕەواکانی خۆی بکات. ئێمە وەکو یەکێتی ژنان ڕۆژانە تەمەن ژن سەردانمانەکە لە بنکەکانی تەندروستیەوە لە زانکۆ لە هەموو دەوائیرەکانەوە سەردانمانەکەن ئەمە هۆکارێکە بۆ ئەوەی کەوا ژن وریا بۆتەوە هەست کاکە بوونی هەیە لە مرۆڤە هەست کاکە داوای مافەکانی ڕەواکانی خۆی بکە کەواتە بیری کردوێتەوە کە ئەبێ چی بکە ئەبێ هەوڵ بدا تێبکۆشێ بێتە دەریشەوە کاری خۆی بکە بە جدی و ئاستی ژن خۆی ئەتوانێ خۆی دەستە مافەکان بەدەست بێنێ ئەتوانێ خۆی ڕۆشن بیرکە لە ئەوەنەی خەریکی بەعزە کارێکی لاوەکی و کەمتەرخەمییەکە ئەوەندە ئەتوانێت کتێب بخوێنێتەوە ئاستی ڕۆشنبیری خۆی بەرز کاتەوە و ئەتوانێت کە کە ئینسان کە ڕۆشنبیر بۆ توانێت لە شوێنێکیش کار بکە بژێوی ژیانی خۆشی دەرکە ئەتوانێت بچێت وەکو کۆنی ژنان هەموو ڕێکخراوە ژنانەکان زۆربەمان دەوراتمان بۆ کردوونە دەوراتی خەیاتی کۆمپیوتەر ئەنواعی دەوراتێ لە ڕێی ئەمەوە ژن یەت فێرە بێ کە کە فێر بوو وریا ئەبێتەوە چونکە لەوێ دەرسی پێوترێت و هەروەها بژێوی ژیانی خۆی دابین دەکا ئەتوانێت کارێکی چاک بکا لەنا هەم سوودی هەبێ بۆ کۆمەڵگاکە و هەم سوودیشی هەبێ بۆ خێزانەکەی. دیاردەی کوشتن یاخود توندوتیژی دیاردەیەکی هەستار و قێزەوەنە لە ناو کۆمەڵگایە و کاریگەری و ڕەنگانەوەشی بێ لەسەر بنیادنانی کۆمەڵگا و هەروەها پەرتبوونی کۆمەڵگاش و کاریگەریشی دەبێت لەسەر هەموو تاکەکانی هەموو چین و توێژەکانی کۆمەڵگا. ئێمە کە ئاماژەمان بۆ دیاردەیانە دیاردەیە بێگومان کاریگەری دەبێت کە کاریگەریشی بوو تۆ سیرەکەین هەوڵەیەن بۆ ئەوەی کەوا لایەنێکی ئیجابی و دۆزینەوە هۆکاری چی ئەم توندوتیژیە تا بتوانین ڕێگر بین لە بڵاوبوونەوەی ئەم توندوتیژیە بە تایبەتی لە ڕاگەیاندنەکانە لایەنی کۆمەڵایەتیمان هەیە ئاماژە بە لایەنی کۆمەڵاتیە گەر ئێمە هاتوو بین ڕێگریەکەین لە بڵاوبوونەوەی دەردەکە چونکە تا ئیسەش ئێمە بە عقلێکی عشایرانە جوڵاوینەتەوە و هەروەها کاریگەریشی دەبێت لەسەر پەیوەندەکان لەسەر خودی ئەوە جگە لەوەش سەیرەکەین هەموو یەکێ لە پێگەی کۆمەڵایەتی خێزان ئەندامانی خێزان شوێن و پێگەیەکی کۆمەڵایەتی تایبەتی خۆی هەیە لەسەر بەڕاستی نایەنەوەی ئەم شوێن و پێگە کۆمەڵایەتی کە هەیانە لە ینی لکەدار بێت ڕاگەیاندنەکان زانیاریەکان ڕاستەوخۆ دەگەیەنن تێگەشتی خۆی ڕاگەیاندنەکان سەرچاوی وەرگرتنی زانیاری و ڕۆشنبیرەکانن لەبەرەوە وەزارەتی پەروەین کە ئەمە کاریگەری دەبێت ئەگەر تۆ ملاحەزە بکە ئەگەر ئەو کوشتانە بەردەوام پیشان بدرێ لە تەلەفزیۆنە ئایا تووشی گرێکی دەرونی نابێ و کۆمەڵگایە ئەندامانی و خێزانە تووشی شپرزەیە بێ تووشی گۆشەگیریە بێ تووشی دەرونی نائارامە بێ و هەروەها هەوڵەدا کە تێکەڵا بە کۆمەڵگا نەبێ و وایان لێیە ئەم توندوتیژیە کاریگەری دەبێت بۆیان پەنا بەرن خۆشیان بۆ یعنی چۆن ناتوانن ڕوبەڕووی ئەو بارودۆخە بنەوە وایان لێ پەنا بەرن بۆ کوشتن کەمە هۆکارێکی زۆر خەتەرە مەترسیدارە لە ناو کۆمەڵگە کەواتە کەواتە دەبێت زۆر بە عاقڵانە، زۆر بە ژیرانە، زۆر بە وریایانە، زۆر بە ڕۆشنبیرانە تۆ کار بکەی لەسەر کەمکردنەوەی ئەم توندوتیژانەی کە هەیە و بە نهێنی، بە یاسایی، بە قانونی. توانای وەزارەتی ڕۆشنبیری وەکو مەنعی کردووە خۆی بەدواچوونی بۆ بکات، خۆی لێپرسینەوە بکات و هەروەها هۆکارێ ئەبێ یەکێک بێت لە فاکتەرە سەرەکییەکان کە هەوڵ بدا بۆ چارەسەرکردنی ئەو کێشە کە لەناو کۆمەڵگاکەدا هەیە کە وەزارەتی ڕۆشنبیری واتە ئەبێ بنکەیەک بێ یاخو شوێنێکی فراوان بێ بۆ ئەوەی کە تاکەکانی کۆمەڵگا وشیار بکاتەوە دوور دوور بکەوێتەوە لەو توندوتیژەی کە لەناو کۆمەڵگایا هەیە کە ئەمە فاکتەرێکی سەرەکیە دووهەمیش ئەتوانێ مانگانە بەدواچوون بکا لە کوێ توندوتیژی هەیە ئینجا یەک شتی تریش وەزارەتی ڕۆشنبیری مادام وای کردووە ئەتوانێ ئەوانەی کە توندوتیژی بەرامبەر کۆمەڵگاکە ئەکەن بەرامبەر بە تاکی کۆمەڵگاکە ئەکەن پیاو بێ یاخۆ ژن بێت ئەتوانێت سزایان بدا توانێت بیانگرێ محاسبەیان کە یا لە شوێنێکا دایانێ دەوریان بۆ بکاتەوە ئەو عەقڵە کۆنەی کە لە مێشکیانا هەیە غەسلی دەماخیان بۆ بکا و پەروەردەیەکی جوان بێتەوە ناو کۆمەڵگاکە بە پیاوێکی سوودبەخش بێ یا ژنێکی سوودبەخش بێت لە ناو کۆمەڵگاکە ئەشتوانێ ئامارەکان مانگانە ئەگەر مانگانەش نەیتوانی ساڵانە قەیچەکە بە ئاگادار بێژین بزانین تا ئەوەنە توندوتیژی هەیە چ لەلایەن پیاوانیشەوە چ لەلایەن ژنانیشەوە ئێمە ناتوانین هەر بڵێین بە تەواوەتی پیاو هەموو شتێکە تاوانبارە ژنیشمان هەیە بازێ جارێ غەڵەت ئەکا بەڵام نیسبەیەکی کەم.